ئای لەوەدا کە تووشی ناڕەحەت یەک بوویت هانا بەس بۆ خوا دەبیت یا هانا بۆ ناڵی کرێکیش دەبیت اعتقادت بەوەی ئەوە دەمپارێزێت کرتە شەریکی خوا کردت بە شەریکی خوا هانا بۆ قەبرێک دەبیت هانا بۆ شێخێک دەبیت هانا بۆ مرۆڤێک دەبیت لە کاتێکی داکە کەس توانای نییە بە فریای تۆ بێ ئیلا خوای گەورە نەبێت مناڵت نابێ دەچیتە سەر مەرقەدێک و داوای مناڵی لێ دەکەی ئەنجا کە کوڕ نەبوو دەچیتە مەرقەدێکی تر ئەمەیان بۆ کوڕ باشە بۆ مناڵ خوا پێت دەدایە شێخ فلان و وەلی فلان و نازانم حەزرەتی فلان ئەمە هەموو جاهلیەت هەموو شەریک بۆ خوادانان کاتە تۆ شەیتان فێڵی لێ کردووی چونکە دەڵێ من ناڵم خالقێکی تر هەیە وا دەزانی لە شرک ڕزگارت بووە نەخێر ئەو اعتقادەی هەتە بە غەیری خوا و ئەو داواکردنت کە هەیە لە غەیری خوا ئەوە هەموو شەریک بۆ خوادانانە هاوڵ و هاوشێو بۆ خوادانانە